سروکی هرم با نوسراوی فرمی داوی گراندنوی کرسی پیکاتکان دکات. دادگی فیدرالی هماری بریارکب کات با گراندنوی کرسی پیکاتکان. پنج کرسی کتایی با مسیحیکان با گراند ریتوا. دستور عراقو یاسی حلب جاردن دکرنا بنمای بریارکا. چوار کرسی با دو هوکو هولیرو کرسی اکیش با سلیمانی. پارلمانی کردستان دبیت هستندو پنج کرسی. هەڵبەشانەوەی کورسی پێکهاتەکان کێشمەکێشی نێوان یەکێتی و پارتی و دادگەی فیدراڵیە و پارتی سوورە لەسەر گەڕانەوەی بەشێکی کورسی پێکهاتەکان. بۆ ئەرزانیوێتی نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە هەفتەی داهاتوو نووسراوێکی فەرمی ئاڕاستەی دەسەڵاتی دادوەری عێراق و دادگەی فیدراڵی دەکات بۆ گەڕانەوەی کورسی پێکهاتەکان بۆ پارلەمانی کوردستان. لەسەردانەکەیدا بۆ بەغدا نێچیروان بارزانی لەگەڵ سەرۆکی دەستەی دادوەری و لایەنە عێراقیەکان گفتوگۆی کردووە سەبارەت با کورسی پێکهاتەکان و تا ڕادەیەک لێک تێگەیشتن دروست بووە. بە پێی زانیاری بەردەستی بوار لێک تێگەیشتنەکە بە جۆرێکە دانانی پێنج کورسی کۆتایی مەسیحیە لە پەرلەمانی کوردستان. سەرۆکی هەرێم دەیەوێت دادگەی فیدراڵی و دەسەڵاتی دادوەری و هەموو بڕیارەکان بۆ پەرلەمانی عێراق و ئەنجومەنی پارێزگاکان کورسی کۆتایی مەسیحی بۆ پەرلەمانی کوردستان دابنرێت. هەفتەی داهاتوو نێچیروان بارزانی سەرۆکی هەرێم نوسراوی گەڕانەوەی کورسی کۆتایی ئاڕاستەی دەسەڵاتی دادوەری عێراق دەکات. بوار زانیوێتی لە نوسراوی سەرۆکی هەرێم دەستوری عێراق و هەردوو یاسای هەڵبژاردنی پەرلەمانی عێراق و پارێزگاکانی عێراق دەکرێنە بنەما کە کورسی کۆتایی مەسیحی بۆ پارێزگاکانی هەرێم دیاری کردووە تا لەسەر هەمان بنەما کورسی کۆتایی مەسیحی بۆ پەرلەمانی کوردستان دیاری بکرێت. لە یاسای پەرلەمانی عێراق پارێزگاکانی هەولێر و دهۆک هەریەکە و کورسی کۆتایی مەسیحییان هەیە و لە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کورسی کۆتایی مەسیحی لە پارێزگاکانی هەولێر و دهۆک و سلێمانی هەیە. چاوەڕوان دەکرێت پێنج کورسی کۆتایی مەسیحی دەرخان بکرێت بۆ هەرێمی کوردستان، دوو کورسی بۆ پارێزگای هەولێر و دوو کورسی بۆ پارێزگای دهۆک و کورسی یەک بۆ پارێزگای سلێمانی بێت.